پاشەوەی حکومەتی هەرێمی کوردستان بڕیاریدا دوو تونێل لە دەربەنی خان دروست بکات. لەگەڵ کۆمپانیای تورکی ڕێککەوتنی ئەنجامداوە سەرەتا تونێلەکان دروست بکرێ و دواتر حکومەتی هەرێمی کوردستان بە شێوەی ماوەی درێژخایەن پارەی کارکردنەکەیان بداتەوە. بەڵام لە سەرەتادا پێویستە کۆمپانیای تورکی جێبەجێکار کە هەڵدەسێ بە جێبەجێکردنی کاری پرۆژەکە پشکنین بۆ ناوچەکە ئەنجام بدات و شوێنی تونێلەکە لە ڕێگەی درۆنەوە دەستنیشان بکات و بڕی پارەی پێشبینی کرا و پێویست بۆ تەواوکردنی پرۆژەی دوو تونێلەکەی دەربەنی خان دیاری بکات. پاشەوە حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ کۆمپانیاکە دادەنیشێت و لەبارەی نرخ و چۆنەتی مامەڵەکردنی دارایی لەگەڵ کۆمپانیاکە ڕێک بکەوێت. بە پێی زانیارەکانی کەناڵی دەربەنی خان، کۆمپانیا تورکیەکە ئێستا لە کوردستان و سەرقاڵی ئامادەکردنی بودجەی خەملێنراون. بۆ مەبەستە پەیوەندیمان بە قایمقامی قەزای دەربەنی خانەوە کرد لە نوێترین زانیاریدا. قایمقامی قەزای دەربەنی خان لەو بارەیەوە بە کەناڵی دەربەنی خانی ڕاگەیاند. ئەمڕۆ نوێنەری کۆمپانیای تورکی جێبەجێکاری دروستکردنی دوو تونێلی دەربەنی خان هاتوونەتە دەربەنی خان و داوای مۆڵەتیان کردووە بۆ ئەوەی لە ڕێگەی درۆنەوە ناوچەکە بپشکن و پێویستیەکانی تونێلەکە دیاری بکەن، هەروەها بڕی بودجەی خەملێنراو بۆ ئەو پرۆژەیە لەو ڕێگەیەوە دیاری بکەن. قەزای دەربەنی خان لە ساڵی 1970 بووەتە قەزاو لە ساڵی 1950کانەوە ڕێگای کەلار سلێمانی دروست کراوە. ئەو کات ژمارەی ئۆتۆمبیل لە ناوچەکەدا کەمتر هاتوچۆی کردووە. ئەو ڕێگایە بۆ ژمارە کەمەی ئۆتۆمبیل دروست کراوە. بەڵام ئێستا بە هەزاران جار ئۆتۆمبیل بە بەراورد بەو کاتە زیاتر بووە و ڕێگاکات هەر ئەو ڕێگای پێشووە بە کار دەهێنرێت و ڕۆژانە لە سەر ڕێگای دەربەنی خان و وارماوە دەربەنی خان باوەنوور ڕووداوی هاتوچۆ دروست دەبێت و قوربانی لێ کەوێتەوە. ئەمەش وای لە وڵاتیان کردەوە بە ڕێگاکە بڵێن ڕێگای مەرگ. ڕۆژەی بە دووسایدکردنی ڕێگاکە دەیان ساڵە لە بواری جێبەجێکردندایە، بەڵام تا ئێستا تەواو نەکراوە بە هۆی ئەوەی حکومەتی هەرێمی کوردستان ناتوانێت وەک پێویست بودجە بۆ پرۆژەکە دابین بکات.